دڵ کە خاچی پڕ بە پیتی پاوانت بوو، جێگەویستی فراوان و شایانت بوو. باخەوانی بربژێری درک و داڵی، چاندنی گوڵ لە گوڵ جوانتر پایانت بوو. کارگەی گوڵاوت وا ئاودێری باخی دڵە، تا ئەبەد دژی هەڵوەرینی ژاکانت بوو. حەسرەتم بوو کە هاتی بۆ لای باخەکەت، پڕ بە هەست و هەم بەویستی چاوانت بوو. هەر بە پیتت بە پیتە بێپیتی نەکەی، وشکە ساڵی بوونی نییە چاکانت بوو. دڵ کە باخ و باخەوان و کارگەی گوڵاوی، هەر ئەتۆبی بێشک شوێنی ژوانت بوو. پەرجوویەکە بۆنی خۆشی نابڕێ هەرگیز، دادگای دڵم شاهێدی کۆی پاکانت بوو. لایەلایی مناڵی و گۆچانی پیری، ئەمین و ڕازگۆی ترۆپچی لاوانت بوو. وەرە پێت بخەرە سەر سینەم، وەرە پێت بخەرە سەر سینەی خاکەکەت. دڵ شایەنەکەوە فەرشی کاشانت بوو. بێستون شەرتە لە ژێر ویستت پەمۆ ئاسا، بۆ گەیشتن خۆی ڕابخا گابانت بوو، بۆ گەیشتن خۆی ڕابخا گابانت بوو.